ئایەتەل کورسی هەرێز لە دوای نوێژەکان ئایەتەل کورسی ئەخوێنێ، بەخوا بەس بمرێ ئەچێتە ناو بەهەشتەوە. واللهی فەرمایشتی پێغەمبەر صلی الله علیه وسلم لە بینی ئەو نوێژ بۆ ئەو نوێژە بەس ئایەتەل کورسیت خوێندبێ، واللهی مردی هیچ شتێک لە نێوان تۆ بەهەشتا نییە مردن نەبێ. چەند ئاسانە ئینسانی موسڵمان ئایەتەل کورسی لە دوای نوێژەکانی بخوێنێ. لەگەڵ ئەمەشە فەرمایشتێک ئیمامی بەیهەقی بۆمان ئەگێڕێتەوە لە شعب الئیمانە، ئەگەرچی لە سەنەدەکەیا ضعفێکی بچووک هەیە، بەڵام زانایان ئەفەرموون ئەو حەدیثەی ضعیف جدا نەبێ کاری پێ ئەکرێ. ئەفەرمێ وەڵاهی سوڕەتی ئایەت الکرسی کە ئایەتێکە لە سوڕەتەکانی بەقەڕە و گەورەترین ئایەتە لە قورئانە، ئەفەرمێ هەر لە ماڵێکا بخوێنرێ، هەر کەسێک کاتێک کە خەوت ئەم سوڕەتەی خوێن، ئەفەرمێ وەڵاهی ماڵەکەی خۆی، دراوسێکانی و دوەیرات حوله، یەک کۆمەڵە ماڵیش بە چواردەوریان، خوای گەورە ئەیانپارێزێ لە شەیاطین. بۆیە ئەفەرمێ دراوسێی باش بەهەشتێکی سەر زەویە. ئەم دوو شتە وەرن با لە ژیانا جێبەجێ کەین، بە هیچ شێوازێک شەیاطین زەفەرە پێ ناهێنن. بسم اللە لە کاتێکا دەست ئەبەی بۆ هەر شتێک، ئایەت الکرسی دوای نوێژەکانت و لە کاتی خەوتندا ماڵەکەی خۆت و ماڵی دراوسێکانیشە پارێزراوە.